بەناوی خوای گەورە و میهرەبان. ئێمە وەکو ئەنجومەنی سۆرانی کۆمەڵی ئیسلامی بە هاوکاری مامسانی کۆمەڵی ئیسلامی لە سنوورەکە بۆ ساڵی نوێمە هەڵساین بە کردنەوەی خولی ئایندە بۆ پێگەیاندنی منداڵان کە خولەکە ناوەڕۆکەکەی پێک دێت لە فێرکردنی قورئانی پیرۆز لەگەڵ وانەکانی ئادابی ئیسلامی، بیر و باوەڕی ئیسلامی، نوێژ و بنەماکانی ئیمان و ئیسلام و ئەوانە لەگەڵ هەندێک بابەت و ئادابی دیکەی گشتی کە فێریان دەکەین. ڕۆژانە دوو مامۆستا خولەکان ئەڵێنەوە، ڕۆژانی شەممە تا ڕۆژانی چوارشەممە بەردەوامە. نزیکەی 45 تەڵەبەمان وەرگرتووە ئەو ساڵ لە پۆلی سێمی بنەڕەتی تا نوێمی بنەڕەتی. ساڵانە خولەکە بەردەوامە، لە کۆتای خولەکەش یەکەم و دووەمی و سێمی خولەکە خەڵاتەکەین و بڕوانامەش بەسەر قوتابیانی خولەک دابەشەکەین و دەستخۆشیشمان هەیە لۆ ئەو دایک و باوکە بەڕێزانی کە دڵسۆزی منداڵەکانیانن، منداڵەکانیان لە باتی لە کوچە کۆڵانەکان خەریکی گەمە و یاری و کاتکوشتنی بن یان نێرنە ئەو خولانە بۆی فێر ئادابی گشتی و قورئانی پیرۆز بن.